شرطی میرات ئەوەیە کەوە کەسەکە مرد بێت وەکو ئاماژم پێکرد نابێ زیندوو بێت بە حەقیقی مرد بێت یا حکمی مردنی بەسەرا بدرێت کە ئەو کەسە مردووە یا تەقدیر دابنرێ مردووە مەسەلەن ئەو کاتانەی کە پرۆسی بەدی بەناو ئەلفال یعنی ئەو خەڵکە زۆرە چەند ساڵ هەر مومی نەبوو مەسەلەن ئافرەتێک چەند ساڵە دانیشتووە یا مەسەلەن کەسێکە مەفقوو دەبێت دیار نابێت کەسێکە چێ بۆ ئەوروپا چەند ساڵ هەواڵی نییە باش ئەمە دوای مەسەلەن زانیان قسەیان لەسەر کردووە فتوەیان لەسەر داوە دوای پێنج ساڵ دوای چوار ساڵ دوای پێنج ساڵ ئەگەر هەڵە نەبم ئاماژەیان پێکردووە کەواتە ئەمە بە حکم ئەمە حکمی بەسەرا ئەدرێ ئەنجا حەیاتی کێ ئەمە ئەمێ هینەکە مرد بێ و هینەکەمان مەورووسەکەمان مرد بێ و کەسێک کە میرات مراتی لەبێ مرد بێ دووهەم ئەبێت ئەوەی کە واریسە وەرەسە ئەبا میرات ئەبا ئەبێ ژیانی هەبێت ئەمە تەبەن لە بەزەی ئیمام شافعیە ئەبێ کەسەکە لە ژیان نابێت مەسەلەن من خۆی گەورە لێ خۆشە باوکم ئێستا وفاتی کردووە من ئێستا بێ لە ژیان نابم بۆی میراتی بەرم لە باوکم ئەگەر منیش لە ژیانان نەبم کەواتە منیش میراتی نابم نابرم ناکرێ منداڵەکانم بڵن وڵا ئێمە میراتی دایکمانەوەی بەریان ناکەوێت مادەم من لە پێش باوکمە مردووم ئەگەر من لە دوای باوکمە مردووم باوکم میراتەکەی دابەش نەکراوە چەند ساڵ دوای کە دابەشەکرێ پێشوی دابەشکرێ من ئەمرم ئەوە من هەر بەشی خۆمە بەم چکە من لە دوای مردنی باوکم من وجودی ژیانم هەبوو کەواتە مادەم لە ژیان نابووم بەشەکەی مناڵەکان بەشەکەی منە بم بەس ئەگەر من پێش باوکم مرد بم کە باوکم مرد میراتی باوکم دابەشکرا من مناڵەکانی من ناتوانن بەشی من بەرن بەپێ مەسەوی ئیمام شافعی ئەفەرمێ ئەبێ حەیاتی کێ هەبێ ئەو کەسە واریسەکە لە ژیان نابێت سێهەم مانع نەبێ لە مانعێنێک لە مانیعەکانی وەرگرتنی میرات یەکێک لە مانیعەکان ئەوەیە کە کەسەکە قاتیل نەبێت بکوژی ئەو کەسە نەبێت یا مرتەد نەبێ کافر نەبوو بێ چونکە کافر و موسڵمان میرات لە یەک نابن باش یا بەندە نەبێت تەبەن ئەمە بۆ سەردەمی کاتی خۆی بۆ بەندە نەیتوانیەوە لە سەیدەکەی میرات بەرێت باش ئەبێ ئەم سێ مەرجە ئەم سێ شروتە هەبێ کاتێک کەوا کەسی میرات ئەبات دروستە هەڵاڵە خان مناڵی ناباڵغ کاتێ گەورە نەبووە ئەمە حکمی چۆنە لە شەرعا بۆ میرات ئایا وەکو مناڵێکی گەورە بەری ئەکەوێ یا خۆت حکمەکەی جیاترە تەبەن نەک مناڵی ناباڵغ حەتا مناڵ لە سکی دایکیا بێت باش حسابی بۆ کرێت سکی دایکی حسابی بۆ کرێ بەشەکەی بۆ دانرێ ئەگەر بوو ژیا ئەو پەشەکەی پێدرێ ئەگەر نەژیا یعنی هاتە سەر دنیا هینی نەبوو هەناسەی نەبوو هەر یەکسەر بە مردووی لەدایک بوو ئەوە هیچ تۆ هیچی نادرێتێ بەڵام مناڵەکە بوو هەناسەی دا و مرد بەشەکەی ئەبدرێتێ جوان یعنی هەرچەندەو بەشەی ئەو بەشە دوایی دابەشە بێتۆ بەسەر دایک و هینەکانیە وارسەکانی ترا کێ لەو ئەبا دیسان بە هەماشەوە دابەشە بێتەوە یعنی کەواتە مافی مناڵ هەر لە مناڵەوە لە ئیسلام ئەمەش مافێکی گەورەی قسەی لەسەر بکەین خەڵکی تر بە زیادی زانێ هینی مناڵەکەی بکا هەر بە هەماشەوە بەقەدر گەورەکەی ئەی چۆن هەر بەقەدر خوشکە گەورەکەی و برا گەورەکەی پێدرێت باسی مناڵ نییە لەوێ باسی نەفسە باسی مناڵی ئەو کەسەیە باسی جەرگی ئەو کەسەیە باسی کەسە نزیکەکەی ئەو کەسەیە مناڵەکە کە لەدایک بوو چەند دەقەیە ماوە باش هەناسەی هەبووە ئەو مناڵە میراتی ئەبا لە واریسەکەی جون